سڵاو بەڕێزان من ئوسامە ئەحمەدم گەڕامەوە لاتان بۆ درێژە پێدان بە جیهانی Lord of the Rings و وە درێژە پێدان بە ڕووداوەکانی ئەو جیهانە پێشتر باسمان کردبوو کە دوای ئەوەی کە مۆرگۆث سەرکەوتنێکی زۆر زۆر گەورەی بەدەست هێنا و توانی خۆی لەو گەمارۆیە ڕزگار بکات کە ماوەی چەندان ساڵ بوو تووشی ببوو توانین لە کۆتاییدا ناوچەیەکی زۆر بە تایبەتی لە باکووری Middle Earth وەک بڵێن داگیر بکات و و ئەو ناوچەیە تایبەت بکات بەخۆی بۆشە جیهانەکە تا ماوەیەکی زۆر و ئەگەریش هەیە تا هەتایە هەمان ئاشتی بەخۆ نەبینیتەوە و تا ماوەیەکی زۆر کەوتە ناو ئەو تاریکیەک کە مۆرگۆث بەشێکی زۆری دەست بەسەرداگرت. ئەگەرچی سەرکەوتنەکان گەلێک زۆر بوون، بەڵام لە یەکێک لە ڕووداوە وەک بڵێن جیاوازەکان، یەکێک لە دۆڕانە هەرە گەورەکان بەسەر مۆرگۆثدا هات کە دۆڕانێکی دەتوانم بڵێم چاوەڕواننەکراو بوو، کاتێک بێرن لە خانەوادەی بێۆر بڕیاری دا و هەوڵی دا کە بڵێن سیلماریلیۆنەکان بەدەست بخات لە دەستی مۆرگۆث دەریان بێنێ. بێرن عاشقی لوثیان تنوڤیا بوو کە دەیکردە کچی ئیلوثینگۆل و مایا مێلیان کە ئەو کەسایەتیە کچی ئەوانە بوو و بێرن عاشقی ئەو کچە ببوو. لە پێناو ڕازی بوون بەوەی کە کچەکەی خۆی پێ بدات پاشا ثینگۆل بە بێرنی گوت کە پێویستە سیلماریلیۆنەکانی بۆ بەدەست بخا، واتە ئەگەر سیلماریلیۆنەکانی بداتێ ئەوا کچەکەی خۆی دەدات. بەڵام ئەو بڕیارە و ئەو داواکارییە وای کرد کە پاشا ثینگۆل بۆ بڵێن ببەستێتەوە و پەیوەستی بکات بە ئەو نەفرەتەی کە زۆر لە مێژ بوو لە ئێڵڤەکان کرابوو کە نەفرەتی سیلماریلیۆنەکان بوو بە جۆرێک لە جۆرەکان و بەو شێواز ئەویش هاتە ناو نەفرەتەکە و ئەو نەفرەتە دەتوانم بڵێم تووشی ئەو بوو کە لە داهاتوودا زیاتر هەستی پێ دەکرد. جا تەبعەن هەر ئەو بەڵێنەش بوو کە بووە هۆی لەناوچوونی دۆریاث بە کاملی، یانی وای لێ هات ئەو هەوڵە و ئەو محاوەلەکردنەی ئەوان بۆ بەدەستهێنانی سیلماریلیۆنەکان بووە هۆی لەناوچوونی دۆریاث. جا لە کتێبی سیلماریلیۆن باس دەکات کە ئەوەی کە تەنانەت حەز و خولیای بەدەستهێنانیشی بۆ دروست بێ تووشی نەفرەتەکەی ماندۆس دەبێت کە ئەو نەفرەتەی کە ڤالار ماندۆس گوتی سیلماریلیۆنەکان نەفرەتێکیان پێیە و پێشبینی ئەوەیە کە هەر کەسێک هەوڵی سیلماریلیۆنەکان بدات یاخود هەر کەسێک کە هەوڵی تۆڵەکردنەوە وەرگرتنەوەی سیلماریلیۆنەکان بدات تووشی ئەو نەفرەتە دەبێت وەک چۆن منداڵەکانی فێنۆر تووشی بوون و وایان کرد کە وەک بڵێ Middle Earth بە شێوەیەکی گشتی بکەوێتە ناو تاریکیەوە بە هەمان شێوە ئەو پاشایەش ئەو تاریکیەی گرتەوە بەهۆی ئەوەی کە حەز و خولیای بەدەستهێنانی سیلماریلیۆنەکانی هەبوو. جا هەر بۆ زانیاریتان لەناو کۆشکی پاشا ثینرۆد دوو لە منداڵەکانی فێنۆر هەبوون کە هۆکارێکی زۆر زۆر سەرەکی بوون کە وا بکەن ئەو دەفع بوونە دروست بێت و ئەو هەوڵدانە بۆ بەدەستهێنانی سیلماریلیۆنەکان دروست بێت. ئەو منداڵانەش بریتی بوون لە ئینکەلەگۆرم هەروەها کروثن. هەر ئەوانە بوون کە لە ناوچەی نارگۆثرۆند وەک بڵێن کاریگەریان هەبوو و فەلگۆنیان هان دا تاکو کارێک بکات تاکو هەوڵێک بدا بۆ بەدەستهێنانی سیلماریلیۆنەکان. جا فەلگەن کە پاشای بڵێن ئەو ناوچەیە بوو بەهۆی ئەوەی کە بڵێن بەڵێنی دابوو کە یارمەتی خانەوادەی بێرن بدات یارمەتی خانەوادەی باوانی بێرن بدات ئەم شتە ناچاری کرد کە واز لە تەختی پاشایەتی خۆی واز لە تاجی پاشایەتی بێنێت و یارمەتی بێرن بدات و بچێت بۆ ئەو گەشتە لەگەڵی تاکو سیلماریلیۆنەکان بەدەست بێنێت. جا ئەو دووانە بەیەکەوە هەریەکە لە بێرن هەروەها فەلگۆن بەیەکەوە وەک بڵێن گەشتیان کرد تاکو بچن ئەو سیلماریلیۆنە بەدەست بێنن، بەڵام لەلایەن ساورۆن کە خزمەتکاری ئەو کاتی مۆرگۆث بوو دۆزرانەوە و بردران بۆ وەک بڵێن زیندانی زۆر زۆر وەک بڵێن نهێنی و پارێزراو. هەر لەوێش فێنرۆد فێلگۆن یاخود فێلگۆن وەک باسمان کرد هەر لەوێ فێلگۆن بەهۆی ئازار و بەهۆی ئەزیەتدان و تەعزیبدانەوە مرد و کۆچی دوایی کرد لەو کاتەدا. بەڵام بێریان هەر مایەوە. ئەو حەزەی بێرن بۆ بەدەستهێنانی سیلماریلیۆنەکان و ئەو ئاواتەی ئەو کە لوثیانی خۆشەویستی بەدەست بێنێ خەریک بوو لەناو دەچوو تاکو ئەوەی لوثیان خۆی کە خۆشەویستی ئەو بوو هات و ڕزگاری کرد. لەگەڵ ئەویش ئەو wolf hound پێی دەڵێن یانی تێکەڵەیەکە لە سەگ و گورگ و جۆرە دڕندەیەکی خەیاڵیە کە عادەتەن لە جیهانە خەیاڵیەکان هەیە ئەویشی لەگەڵ بوو کە ئەو wolf hound ەی ڤالنۆر بوو دەتوان بڵێم لە باشەکان بوو ئەویش هات و بەیەکەوە بێرنیان ڕزگار کرد جا ئەو سیانە بەیەکەوە هەریەکە لە بێرن لوثیان هەروەها ئەو سەگە و تێکەڵ لە گورگەکە بەیەکەوە چەندان وەک بڵێن سەرکەشیان ئەنجامدا چەندان ناخۆشیان بڕی بەتابەتی ئەوانەی کە مۆرگۆث لە بەردەمی دانان بەڵام ئەوان لە هەوڵی خۆیان هەر نەوەستان یانی ئەو حەزەی بێرن خەریک بوو و بوژایەوە تاکو ئەوەی گەیشتنە بەر دەرگاکانی ئانگباند، ئەو قەڵایە کە هی مۆرگۆث بوو. تەنانەت چوونە ژوورەوە بۆ ئەو تەختی پاشایەی کە هی مۆرگۆث بوو. لەوێ لوثیان. جۆرە جادوویەکی بەکارهێنا، جۆرە گۆرانیەکی وت کە هەموو ئەو بوونەوەرانەی لەو دەوروبەرە بوون وەکو خەواڵویان لێهات تووشی خەو بوون. لەو کاتەشدا بێرن ئەڵقەکانی لە دەستی مۆرگۆث دەرهێنا و بردی. بەڵام لەو کاتەدا بوو کە هەوڵی هەڵاتنیان دەدا کاتێک کارکەراث کە یەکێک بوو لە ئەژدیهاکان یەکێک بوو لە دڕندەکانی مۆرگۆث هەڵسایەوە و ئەو دەستەی کە سلمالیۆنەکانی هەڵگرتبوو ئەو دەستەی وەک بڵێن گازی لەو دەستە گرت و حەپێکی لەو دەستە گرت کە ئەو سلمەلیۆنانەی هەڵگربوو لە دەستی بێرن. جا لە کاتی گاز گرتن لەوانە بەهۆی هێزی ئەو سلمەلیۆنانە ئەو دڕندەی ئەو ئەژدیهای و ئەو جۆرە گورگە ئەوەندە هار بوو ئەوەندە هار بوو کە تەنانەت لە دەرگا و لە بڵێن دیوارەکانی ئەنگباندیش نەمایەوە و بەرەو باشوور بەرەو ناوچەی دۆریاث بەڕێکەوت کە تەنانەت لەوێ جادووەکانی ئێڵڤەکانیش زۆر بە زەحمەت وەک بڵێن هەوڵیان لەگەڵدا و ڕووبەڕووی ئەو بوونەوە. بێریان و و لوثیان و کۆمەڵە ئێڵڤێکی تر هەوڵیاندا کە بچن بەدوای ئەو گورگەدا و بیدۆزنەوە. جا هەرچەندە گورگەکەیان دۆزیەوە و کوشتیان و سلماریۆنەکانیان وەرگرتەوە، بەڵام لەو پێناوەدا و لەو هەوڵەدا بێرن خۆی کۆچی دوایی کرد و و لوثیانیش تووشی خەمۆکی بوو تا وای لێهات لە کۆتاییدا بەهۆی خەمۆکیەوە کۆچی دوایی کرد. هەر لەوێ تەبعەن گورگەکەش مرد، ئەو تێکەڵی لە گورگ و سەگەکە ئەویش مرد و لە هەمان کاتدا بەهۆی مردنی لوثیانیشەوە لوثیان ڕۆحەکەی چوو بۆ هۆڵەکانی ماندۆس. دەباس لەوە دەکەن کاتێک لوثیان کۆچی دوایی کرد و ڕۆحەکەی چوو بۆ هۆڵەکانی ماندۆس کە وەک بڵێن جیهانێکی ترە، باس لەوە دەکەن کە گۆرانی ئەوەندە خەمبارکەری بۆ دەگوت کە ماندۆس زۆر زۆر هەستی بە خەم کرد بۆی زۆر زۆر بۆی دڵگران بوو، تەنانەت باس لەوە دەکەن کە نە پێشتر و نە دواتریش هەرگیز گۆرانی ئەوەندە خەمبارکەری نەبیستووە و ئەوەندە خەمبار نەبووە بەپێی بڵێین بەهۆی گۆرانییەکەوە. بەهۆی ئەو خەمبارییە و بەهۆی ئەو گۆرانییەوە وای لێهات کە ڤالارەکان وەک بڵێن شتێکیان کرد شتێکی بۆوان کرد کە هەریەکە لە بێرن و لوثیانیان زیندوو کردەوە، بەڵام لەگەڵ ئەو زیندووبوونەوەشیان وەک بڵێن ئەو immortality ئەو ژیانە تا هەتا هەتایە نەمابوو کە ئێڵڤەکان هەیانە، بەڵکو ژیانێکیان پێدرا و دەتوانم بڵێم درێژکراوەی ژیانێکیان پێدرا کە ناوچەی ئۆسیریان لەوێ لە شوێنێک مانەوە کە دەوروبەری بە ڕووبارێک دەورە درابوو و لەوێ مانەوە، تەنانەت لەوێ منداڵێکیشیان بوو. یەکگرتنی ئەو دووانەش بەیەکەوە، چونکە کە یەکێکیان مرۆڤ بوو ئەوەی تریشیان ئێڵف بوو، وای لێهات کە و لە هەمان کاتدا کە منداڵەکەشیان دروست بوو، ڕاستە دوای ئەوەی کە ئەوانیش مردن بەهۆی ئەوەی کە ژیانیان تا هەتایی نەبوو و immortal نەبوون، بەڵام وای کرد کە کلتوری وەک بڵێن پەیوەندی نێوان مرۆڤەکان و ئێڵڤەکان پەرە بسەنێت و بەهۆی ئەوانەوە چەندان وەک بڵێن هاوسەرگیری دواتر چەندان پەیوەندی دواتر ڕوویاندا کە لە نێوان هەریەکە لە ئێڵڤەکان و مرۆڤەکان ئەو بەدەست هێنانەوەی سلمەلیۆنەکان تا ئاستێک بۆ نۆڵدۆرەکان جێگای هیوا بوو بۆ جەماعەتی ئێڵڤەکان بە تایبەتی نۆڵدۆرەکان جێی هیوا بوو بە تایبەتیش لەوانە کوڕەکانی فێنۆر کە بەهۆی ئەوەی کە دوای جەنگی Sudden Flames کە ئەوە بوو مۆرگۆث خۆ ڕزگار کرد و هێرشێکی زۆر ناکاوی کرد و وەک بڵێن دار و بەردی ئاگر تێبەردا، دوای ئەوە هەرگیز هیوا و ئاواتی ئەویان بۆ دروست نەبوو وەکو ئەوەی کە ئەو جارە بۆیان دروست بوو کە زۆر زۆر وەک بڵێن هیوایەکی بەرزیان بۆ دروست بووە کە بتوانن ڕووبەڕووی مۆرگۆث ببنەوە. جا لەو ماوەیەدا بەهۆی ئەو تموحەیان کۆمەڵە کۆبوونەوەیەکی زۆر کرا لە نێوان مرۆڤەکان و ئێڵڤەکان لەگەڵ یەکتری و بەگشتی چەندان کۆبوونەوە کران. لەوانە دوو بەرە دەتوانم بڵێم دروست بوون، ئەو بەرەیە کە هەوڵیان دەدا کە لایەنگری بڵێن ئەوە بن کە بچن شەڕ لەگەڵ مۆرگۆت بکەن، خۆیان بچن شەڕ لەگەڵ مۆرگۆت بکەن و ئەو بڵێن گەوهرانی تر کە لە دەستی ماون لێ بستەنن، ئەوان لە لای کێ بوون؟ لای کوڕەکانی فێنۆر بوون. تەنانەت یەکگرتنێکیان پێکهێنا پێی دەگوترا یەکگرتنی مێترۆس کە پڕی بوو لە مرۆڤەکان و ئێڵڤەکان، هەوڵیان دەدا بچن بۆ لای مۆرگۆث یاخود شەڕ ببەن بۆ لای مۆرگۆث تاکو گەوهەر و شتەکانی تری لێ بسەنن و بە تەواوی مۆرگۆث لەناو ببەن. بەڵام بەهۆی ئەو نەفرەتەی کە لێیان کرابوو، هەم لە ئێڵڤەکان هەم بەهۆی گەوهەرەکان لێیان کرابوو، ناوچەی دۆریاث کەمتر هاتنە ناو وەک بڵێن یەکگرتنەکە و کەمتر بەشداری بوو لەناو ئەو یەکگرتنە. بەڵام ئەو نەفرەتەی کە لێیان کرابوو هێشتا کاریگەری لەسەر ئێڵڤەکان هەبوو و هێشتا وای دەکرد کە بڵێن ئێڵڤەکان لەناو خۆیان یەکگرتوو نەبن و چەندان بەرەیان لێ دروست ببێ. هەرچەندە کەرەگۆر و کروفن کە وەک بڵێن سەرکردەی مێترۆس بوون سەرپەرشتی ئەو یەکگرتنیان دەکرد، بەڵام خەڵکانێکی زۆر کەم یاخود ئێڵڤێکی زۆر کەم لە دۆریاث و نارگۆثرۆن هاتن بۆ ناو ئەو یەکگرتنە و لەگەڵ ئەوە بوون کە هێرش بکەنە سەر مۆرگۆث. بەڵام سوپاکانی ڕۆژهەڵات بە تەواوی و ئەوانەش کە لە باکوور مابوونەوە ئەوانیش بە هەمان شێوە، هەروەها ناوچەکانی خۆرئاوای هیثلم ئەوانە هەموویان بەیەکەوە کۆبوونەوە و لە ساڵی 472. بڕیاریان دا کە پێنجەمین جەنگ یاخود پێنجەمین جەنگی گەورە ئەنجام بدرێ لەو ناوچەیە. تەبعەن ئەو جەنگە کە لە ساڵی 472 ی First Age یاخود چەرخی یەکەم ئەنجام درا پێنجەمین جەنگ بوو لە لە ناوچەکە و وەک باسیش دەکرێ خوێناویترین و پڕ مردنترین جەنگ بوو و پڕ خەمبارکەرترینیش بوو یاخود لە هەموو جەنگەکانی تر خەمی زیاتری دروست کرد بەهۆی ئەوەی کە زۆرترین کەس تێیدا مرد. ئەو جەنگە ناونرا بە جەنگی فرمێسکە بێکۆتاییەکان. ئەو جەنگە وای کرد کە منداڵەکانی ئلوڤتار و ناوچەی ئێڵڤەکان و شانشینی ئێڵڤەکان بە ڕێژەیەکی یەکجار زۆر لە چەرخی یەکەم کەم بکەن بەهۆی ئەو جەنگەوە. بەڵێ بەڕێزان با بۆ ئەمڕۆش بەس بێت. تەبعەن ڤیدیۆکە تۆزێک کورتە بەڵام ئەوەی کە لە داهاتوودا و لە ئەڵقەی داهاتوو باسی لێوە دەکەم یاخود لە ڤیدیۆی داهاتوو باسی لێوە دەکەم شتێکی زۆر زۆر مەزنە بۆیەشە پێم باش بوو ئەمەیان لە ئەڵقەیش تایبەت باس لێ بکەم نەک لە نیوەی قەتع بکەم باس لەو جەنگە گەورەیە دەکەین کە جەنگێکە پڕێتی لە surprise پرێتی لە دەرکەوتنی ناوازە و تەنانەت پڕێتی لە شتی خەمبارکەر ڕووداوەکانی ئەوەندە کاریگەرن و ئەوەندە زۆرن کە دڵنیا نیم ئەسڵەن لە ڤیدیۆیەک بتوانم تەواوی بکەم بۆیەشە بۆ ڤیدیۆی داهاتوو هەڵی دەگرم هەوڵ دەدەم کە ئەو ڤیدیۆیە لەگەڵتان بووم باسی لێ بکەین. من ئوسامە ئەحمەدم ئەمە جیهانی Lord of the Rings بوو سوپاس.